ڕێزان جارێکتر سڵاتان لەبێ بەردەوامبین لەگەڵتان ئەچینە لای تەوەری دووەمی بەرنامەکەمان سبێنێ لە پارکی ناری لە شاری سلێمانی پەیکرێک لە برۆنز دروستکراوە بۆ نالی دروستکراوە لەلایەن پەیکەرتاش چێنەر نزارەوە کە هەڵبەتە چەند ڕۆژێک لەوە پێش میوانی بەرنامی کورسات مەگەزین بوو ئاماژەی بۆ کرد سبێنێ جگەلەوەی کە بەردە لە ئابرێ لەسەر پەیکەری ناری چەند چالاکی تریش بڕێواچی هەڵبەتە هەرکی دروستکردنی ئەم پەیکەرا یاخود با بڵین سپۆنسەریکردنی ئەم پەیکەرا لەلایەن بڵین مارگرێت کۆمەلگەی پەرۆدەی مارگرێتەوە بووە و ئێمەش بۆ قسەکردنی زیاتر لەسەر ئەم پەردەلادان لەسەر ئەم پەیکەرەوە و چالاکیە بە شێوەیەکی گشتی میوانداری زۆر بەڕێز مژدە عەباسمان کردووە سەرپەرشتیاری گشتی کۆمەڵگەی پەرۆدەی مارگرێت تاکل بارەوە زانیاری زیاترمان باتە زۆ زۆر بەخێرەوەیان زۆر بەخێربێ ئەگەر سەرەتا بەسێک لە بیرۆکەی ئەم پرۆژێ بکەین بۆچی نالی هەڵبژێرا وا بۆچی لەەن کاکچێنەرەوە بۆ نمونە وەکو پەیکەرتاشێک هەڵبژێرا بۆی کە کارێک بۆ شاعرە یاخود بۆ کەسایەتێکی دیاری کورد بکرێت بەڵێ لەسەرتا تا یادکردنەوەی نووسەران و ڕۆشنبیرانی کورد کە لە ڕابردوودا خزمەتێکیان بە ئەدەبیاتی کوردی کردووە پێویستە و گرنگە کە هەمیشە یاد بکرێنەوە و ڕێزیان لێبنرێت و کارەکانیان بەرز ڕابگیرێ بۆیە ئێمە ئەمە یەکەم جارمانیە کە پێکرد بۆ شاعیران و نووسەران دروستەکەینیان بۆ ناودارانی کورد دروستەکەین ئێمە چەندین پێکەرمان دروستکردوە لە شار و شارۆچکەکانی کوردستانە بۆ ئەم جارش بە پێویستمان زانی کە پێکرێک بۆ نالی شاعیر دروست بکرێت کە ماوەی ساڵێکە کارەکە تەواو بووە بەڵام لەبەر ئەوەی چەند کارێکی ترمان هەبوو لە ڕیزبەندیەکە بوو تا ئێستا کارەکە پەردەی لەسەر لانە برابوو قەرارە سبێنێ ٢٨ پەردەی لەسەر لا بێ بۆ ئەوەی کە چێنەرزاریش هەڵبژێرا دیار ئێمە پێشتر کارەکانی بەڕێزیانمان بینی بوو کە کارەکانی شانی ئەوەیە کە دەستخۆشی لێ بکرێ کاری جوانی کردەوە بۆ لە بواری پێکەر تاشیە بۆی ئەو هونەرمەندە هەڵبژێرا سبەینێ کە کاتە ٢٨ ئەم بەروارە هیچ پێیوەستە بە هیچ شتێکی ترەوە تاواکو سبێنی هەڵبژێراوە یاخود هەر سبێنی ئامادەن پەردە لەسەر ئەو پەیکەرە لابڵێ شتێکی دیاریکراو نیە بۆ ئەوی کە سبێنی هەڵبژێراوە دیارە بەبەردەوامی کار و چالاکی لە شاری سلێمانیە هەیە بۆیە ئێمە لە سەر جەماوەکانی ساڵا چالاکیمان هەیە سوارێک کەوتووەکە لە مانگی ٨٠ چالاکیەکەمان بێت بە پەردەلابردن لەسەر پەیکەری نالی بەڵێ جگە لە لابردنیەوە پەیکەرە چەند چالاکی تریش بوونی هەیە ئەگەر باز لە چالاکیەکانی تر بکەیت بەڵێ سنتەری مارگرێت لە کار و چالاکیەکانیدا هەمیشە هەوڵیاوە سەرجەم بوارەکانی ژیان بەسەر بکاتەوە خزمەت لە سەرجەم بوارەکانە بکات یەکێکی تر لەو چالاکیانەی کە سبێنێ بەڕێوە ئەچێت بریتیە لە پێشانگایەکی وێنەی کە بۆ ناودارانی کورد کراوەتەوە لە ناودارانە سەرکردە کوردەکانی تایە هەروەها شاعیر و نووسەری تایە مێژونووسی تایە هونەرمەندی تایە کە ئەمانە بەشێکی زۆریان لێسا لە ژیانە نەماون بەشێکیشیان خۆشبەختانە لە ژیانن هیوادارین تەمەنیان درێژ بێت و بەردەوام بن لە کارەکانیانە جگە لە نمایشکردن بۆ نمونە سبێنێ پەیکەرێک نمایشەکرێت وا وێنەی کۆمەڵێک کەسایەتی دیار ئەم بابەتانە تا چەند گرنگە لەلایەن کۆمەڵێکی وەکو بەڕێستانەوە کە بەڕێواچێت بۆ نمونە ئەم کەسایەتیە گرنگانە کە خۆت ئاماژەت پێکردبوون هەنێکیان لە ژیان ئەمان و هەیەکیشان لە ژیانە نەماون بەڵام ناو ناوبانگیان هەرماونەتەوە ئەمانە تا چەند گرنگە و تا چەند بۆنە ئێوە بە ئەرکی خۆتانی ئەزانن کە ئەم بابەتانە خود ئەم کەسایەتیانە بەسەر بکەنەوە بەڵێ ئێمە لەبەر ئەوەی کار و چالاکیەکانمان تایبەتە بە پەروەردەکردن پەروەردە ئەکەین لە سەرجەم تەمەنەکانە هەر لە مناڵی پچووکەوە لە حەزانۆ هەمانە تاکو تەمەنێکی گەورەی ئامانجی ئێمە دروستکردنی کۆمەڵگەیەکی تەندروستە لە ڕووی زانیاری و لە ڕووی دەروونی شەوە هەروەها چاندنی هەستی نەتەوایەتی و هەستی ڕۆشنبیریە لە لای تاکانی کۆمەڵگا بۆیە پێویست زانین لە هەر چالاکیەکمان لە چالاکیی ترمان جیاواز بێ ئەو هەستانی کە پێویستە لە تاکێکا هەبێت لە نێوان مناڵانی کوردستانە بچەسبێت و خزمەتێکیان بکەین وان لێ بکەین کە وەفایەکیان هەبێت بۆ کەسانی کە ڕۆژێک لە ڕۆژان خزمەتی وڵاتیان کردووان خزمەتێکی ئەم شارەیان کردووە گرنگە کە ئەم کەسایەتیانە بە نەوەی نوێ ئاشنا بکرێن و کار و چالاکیەکانیشیان بخرێتە ڕوو بۆی کەسی تریش چاویان لێ بکات و هەر کەسێک لە یەکێک لەو بوارانەیە خۆی بدۆزێتەوە و خزمەت بکات ئەو چالاکیانەی تر کە شان بەشانی پەردەلادان لەسەر پەیکەری نالی بەڕێواچێ چالاکیەکانی تر لە پێناو لادانی پەردە لەسەر ئەو پەیکەرە ئامادەکراون یاخود پێشتر ئامادە بوون و
بەڵام کاتێکی گونجاوەکە و چالاکیانش بەڕێ بچێت. بەڵێ، ئێمە خۆی سپۆنسەری سەرەکی کارەکانمان دکتۆر تەها ڕەسوڵا کە جێخۆیەتی دەستخۆشی لێ بکەین کە لە سەر جەمبوارەکانە خزمەتی گرۆچ لە چاپکردنی کتێبا بێت، لە خزمەتکردنی کەسوکاری شیدا نابێت، هەروەها زیندووکردنەوەی کەسایەتیەکان نابێت. ئەمانەی کە ئامادە کراوە پێشتر ماوەیەکی زۆر ئێمە خەریکین بە ئامادەکاری بۆ کۆکردنەوەی ئەو وێنانەکە لە هونەرمەندە شێوەکارەکان داوا کراوە کەسایەتیەکان دیاری کراون ئەم وێنانەیان دروست بکرێتەوە جێی ئەوەیە کە باس بکرێت یەکێتە و هونەرمەندانی کە وێنەکانی کێشاوە بریتیە لە هەرێم جەمال، هەروەها کەمال هەژار هەیە و هونەرمەند ناشادە کە ئەمانە هەمووی شێوەکارن وێنە دروست ئەکەن. زۆربەی کات وێنەی سروش دروست ئەکرێیان وێنەی حەدەسێک ئەکرێ، گرنگە کە وێنەی کەسایەتیەکانیش دروست بکرێت و ئەشی بکرێن بۆ مێژوو بمێنێتەوە. بەڵە، کاتێک کێنەو کەسانی کەس بێنێ پێویستە کاوە گرنگە لە نێو بڵێن فیستیڤاڵەکە خود لە نێو چالاکیەکە بوونی هەبێت. بەڵێ، پێویستە سەرجەم تاکەکانی سلێمانی بەشدار بن، چونکە بەشێکی زۆر لە یادەکە تایبەتە بە خەڵکی شاری سلێمانی و خزمەتێکشە بۆ شاری سلێمانی لە هونەرمەندان، ڕۆشنبیران، کەسایەتیەکان، هەروەها مێژوونووس، چونکە ئەمانەی کە یادیان ئەکرێتەوە لە سبێنەیە کەسانێکن کە خزمەتێکیان بە ئێمە کردووە، بۆیە گرنگە هەمومان بەشدار بین لەو یادەیە. کەواتە وەکو ئاشنا بوون بەنەوەی بڵین بە ئێنەوەی ڕابردوو لە داهاتوشا بۆ نمونە، تا چەند گرنگە سبێنێ بۆ ناڵانیش یا خود مێرد ناڵانیش لە نێو ئەو چالاکیە بوونیان هەبێت؟ بەڵێ، ئێمە خۆمان خولی هاینەمان هەیە لە کۆمەڵگەی پەروەردەی مارگرێت. سەرجەم مناڵان بانگێش کراون لەگەڵ کەسوکاریانە. ئەمەش یەکەم جار نییە کاری پێشوومان پەیکەرمان دروست کردو بۆ ئەحمەد هەردی نووسەر و شاعیر، هەروەها بۆ ئەحمەد شەماڵ. لەسەر جەم چالاکیەکانە مناڵەکان لەگەڵ خۆمان نابین، بۆی ئاشنایان کەین لە نزیکەوە بزانن کە ئەم پەیکەرە بۆچی دروست کراوە و ڕاستەوخۆ لەناو کارەکەی بنێت لە تەلەڤیزۆنا ببینن یانێکێک بۆیان باس بکات. بڵێ، ئەو کەسانی کە بەشدارن لە خولەکانە لە ماربێت بۆ نمونە هیچ کام چالاکی ئەوان یاخود لە کۆتاییە هەر کارێکی ئەوان کارێکی هونەری ئەوان لە کۆتاییە بووە چالاکی بۆ ئێوە یاخود بۆ هەندێک چالاکی ئێوە هونەرمەندانێک لە دەرەوە بانگەکەن و لەگەڵ یا چالاکیەک بەڕێوا بن؟ بەڵێ، ئێمە ساڵانە خوێندکارمان هەیە کە لای ئێمە کورس ئەخوێنن، هەروەها لەبەر ئەوەی خوێندنگە و باخچەی ساوانیشمان هەیە ئەمانە بەردەوام لەگەڵمانن. چالاکیەکانی ئەوانیش لەناو چالاکانی ئێمە جێگەی بۆتەوە. لە ڕۆژی جیهانی کتێبە چالاکیەکمان هەبوو لە کتێبخانەی گشتی کە کاری مناڵەکانی تیا بوو، وێنەی دروستکراوی ئەوان هەیە و هەروەها فیستیڤاڵی ساڵانەمان هەیە کە لەلایەن مناڵان خۆیانەوە ئالەتە مۆسیقیەکان لێ ئەدرێتەوە و گۆرانیەکانیش ئەوترێنەوە. کاری شانۆییان فێر ئەکرێت لە باخچەی ساوایانەوە کە بتوانن نواندن بکەن لە بەرچاوی کەسوکاریان و هاوڕەکانیانە. هەمیشە هەوڵمانداوە تاکێک دروستکەین کە بڕوای بەخۆی بێت و بزانێت کە خۆی چی ئەوێت لە چ بوارێکە سەرکەوتوە. بە کاتە خاتم مژداگەر شوێن و کاتی بڵین چالاکیەکەی سبێنێ دووبارە بکەیتەوە بۆی بینەرانیش بتوان کە لێرەوە. سبێنێ لە شاری سلێمانی ئەبێت لە پارکی نالی. چالاکیەکانیش ئەگەر دووبارەکەمەوە بریتیە لە ئەگەر هەڵە نابم تەنیش کتێبخانەی گشتی شاری سلێمانی. تەنیش کتێبخانەی گشتیە نزیک کارگەی جگەرەی چوار. بەڵێ، و چالاکیەکانیش بریتی بوو لە پێشانگایەکی وێنەی ناوداران و شاعیرانی کورد، هەروەها پەردەلابردن لەسەر پەیکەری نالی و خوێندنەوەی شارەکانی شاعری گەورەی کورد نالی لەلایەن باست حەمەغەریب و هەروەها گروپی میوزیکی سولی میوزیک بەشدارن لەگەڵمانە کە چەند گۆرانیەک ئەوترێتەوە بە هۆنراوەکانی شاعیر. بەڵێ، بەخێرهاتی زۆر بەڕێز مژدە عەباس، سەرپەرشتیاری گشتی کۆمەڵگەی پەروەردەی مارگرێت. زۆر بەخێرهاتی. دووبارە بەخێر بێت.